سڵاوتان لێبێ بەڕێزان ئێرە بەردەم ئەنجومەنی پارێزگای سلێمانیە لێرە کۆمەڵێک لە شۆفێرانی تەکسی و کۆمەڵێک لە چالاکوانان و پەرلەمانتارەکان کۆبوونەتەوە دژی ئەوەی کە لە هەفتەی پێشوو کۆمەڵێک لە ئەو شۆفێرە تەکسیانەی کە داوای هەرزانکردنی نرخی بانزینیان کردبوو لەلایەن دەزگا ئەمنیەکانەوە دەستگیر کرابوون ئەوان هاتوون لێرە ناڕزایەتی خۆیان دەرەبڕن دژی ئەو کارە و داواکەن نرخی بەنزین و سوتەمەنی هەرزان بکرێت چونکە شۆفێرانی تاکسی لە بارودۆخێکی باشانین من دەمەوێت بەرنامەی ئەم جارە لەگەڵ ئەوان بکەم لەگەڵ بەشێکیان قسە بکەم و ئەو کەسانە و چالاکونانەی کە لێرەن بزانم هۆکاری سەرەکی کۆبوونەوەکەیان چییە و تاکەیش بەردەوام بن لەگەڵمانە بن من لەگەڵ ئەوانە قسەکەم ئێوەش بینەر بن فەرموو. جەماوەری خۆڕاگر و ناڕازی شاری سلێمانی. تاوانی ئەو شۆفێرانە ئەوە بووە خەڵکێکی بە ئاگا بوون هاتوونە سەر جادە و داوای مافی خۆیان کردووە. بەڕاستی ئەم ئیشە ئاوها بڕوا ئەگەر ئەوان مامەڵە ئاوا لەگەڵ هاوڵاتیان و هاونیشتیمان و خەڵکی خۆیانە بکەن لە ڕاستیە زەرەرمەندی یەکەم خۆیانن ئەنجا خەڵکەکەی و ئەنجا بەڕاستی وڵات و نیشتیمان و خاکەکەمان. وا گومان ئەکرێت کە کەسێک لە لایەنێکەوە نێردرابێ بۆ ئەوەی کە شەڕیان پێ بگێڕێت چونکە ئەو کەسێک کە بەجلی سەربازیەوە لەوێ بووە هیچ ئەرکێکی نەبووە لەوێ بێت. مادام سیستمەکە سیستمێکی زاڵم و ستەمکارە هەموو شتێک بە نایاسایی ئەکا هەموو جۆرە خۆپیشاندان و ناڕەزایی دەربڕین و ڕێگرتنێک کارێکی شەرعیە. شۆفێرانی تەکسی بوێری سلێمانی ئازاد کرێن، پشتیوانی لە شۆفێرانی تەکسی هەولێر و دهۆک ئەکەین کە دوو ڕۆژە لە مەیدانەکەیان. هۆکاری مانەوەی ئەم دەسەڵاتە پێم وایە پەرتەوازەیی کۆمەڵگا و یەکنەبوونی دەنگە ناڕازیەکانی کۆمەڵگایە. خەڵک لێرەوە ئەچێ بۆ کەرکوک، کەرکوکی دراوسێ تەبعەن لە لای بوغدای موفلیس لەوێ بەنزین تێکا بە 450 لەم دیو سنوورەکەەوە بۆ بە 1100. پەیڕەو دەکرێت. تاکسی ئاستەنگ. نیشتیمانێکی ئازاد و گەلێکی بەختیارمەوێت. جا نیشتیمانێکی ئازاد و گەلێکی بەختیار پێویست دەکات بە چی؟ پێویست دەکات بە دیموکراتیەت. دیموکراتیەت نییە لە کوردستانە. بۆ نییە؟ لەبەر چ ئەساسێ ئازادی نییە لە کوردستانە؟ بۆچی نییە؟ لەبەر چ ئەساسێ؟ لەبەر ئەوەی کەوا ئێمە هەتوو هەموومان هاوارەکەین ئازادی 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 بەڵام تا ئێستا ئازادی نییە بەبێ ئەوەی کەوا ئەم شوێرانە بەبێ ئەوەی کەوا هیچ شتێکیان کردبێت هیچ شتێکیان وەزعیان خراپ کردبێت هاتوون بردویانن بردویانن. باشە هۆکاری ئەوەی تاوانی ئەم شۆفێرانە چی بووە لەسەر چی ئاوا دەستگیر لەبەر ئەوەی کەوا بەنزینیان گران کردووە بەنزین لەو پێش پێیان وتون و قەولیان پێیاون بەنزینەکەیان بۆ هەرزان کردوون سێ چوار بەنزیخانەیان بۆ کردوونەتەوە دوایی بەنزیخانەکان نەماوە کە بنەماوە لەبەر چی نەماوە هۆکەی چی بووە لەبەر چی ئەساسێک و ئێستاش نییە بۆیە هاتوون لەبەر محافزیەتەوە هاتوون دوێنێ پێ 29 مانگ 29 مانگ لەوێ بوون سی مانگیش هاتوورتە خوارەوە هاتوورتە خوارەوە ئەوە دەسائیسێک هەبوو بۆ ئەوەی کەەوە ئەو خۆپیشاندانانە هەمووی لە ناو برێت لە ناویان برن و ئێستا هاتوتە سەرەوەی کەەوە ئێستا چوار ڕۆژە پێنج ڕۆژە سجنن لەبەر چی سجنن لەبەرەوەی داوای لە داواکارەکانی خۆیان جێبەجێ نەکرد و حکوومەت بارودۆخی شۆفێرانی تەکسی بە گشتی لە ئێستایا چۆنە کە ئاوا بە بەردەوامی خۆ نازانم بۆ ئەوە نازانم چۆنن وەسعیان چۆنە چۆن نییە نازانین هەتا ئێستا نەیانێشتۆ ئایلەکانیان بچێ بەلایەنە ئەو شۆفێرانە کە گیراون نەیانگیراون نەیانێشتۆ کەس بچێ بەلایەنە بەس هاوڕێیانی ئێمە هاوڕێ عوسمان وان چون بۆ لایەن. پێمان وایە هەموو کەسێکی وشیار، هەموو کەسێک کە خۆی بە خەڵکی ئەم نیشتیمانە بزانێ، کە بە خەڵکی بە ئاگا بزانێ، دەبێ لە ئەو خەمانەی کە خەمی گشتین بەشدار بن و بە خەمی خۆیان بزانێ. ڕاستە من تەکسیم نییە، ڕاستە من لەوانە نیم کە بەندکراوم، بەڵام من هاوڵاتی ئەم وڵاتەم، بەڵام ئەوانەی لەم وڵاتەدا ئەژین هەموویان وەکوو من هاوڵاتی ئەم وڵاتەن و مافی ئەوەیان هەیە لە خێر و سەروەت و سامانی ئەم وڵاتە بەشیان هەبێ. مەعقول نییە ئێمە لەسەر دەریای نەوت بین، ئەم وڵاتە خاوەنی گەورترین یەدەگی نەوت و غاز بێ لەم وڵاتەدا، بەڵام نەوت و غاز لەم وڵاتەدا گرانترین شت بێ کە دەست هاوڵاتیان ئەکەوێ بۆچی ئەبێ ئێمە لەسەر بە عێراقی فیدراڵ بین هەرێمێکی لە هەرێمی لە عێراقی فیدراڵ بەڵام نرخی بەنزین لە نێوان ئێرە و عێراقی فیدراڵ لە 500 دینار فەرقی هەبێ جیاوازیە گەورەیە بۆ ئەم جیاوازیە گەورەیە لەبەر ئەوەی بەرپرسانی ئەم وڵاتە لە خەم ئەم میلەتە و لە خەم ئەم وڵاتە نین لەبەرەوەی بەرپرسانی ئەم وڵاتە هەموو خەمیان تەنها بۆتە پڕکردنی گیرفانی خۆیان هەرچی داهات و خێر و بێری ئەم وڵاتە هەیە ئەیبەن بۆ گیرفانی خۆیان و بۆ خۆیان و هۆکارێکی دیکەش ئەوەیە بێ ئاگایی و بێ خەمی و بێ هەڵوەستی خەڵکی ئەم وڵاتەیە ئەم کۆبوونەوەی ئەمڕۆ کە کراوە ئەبوو لە جیاتی ئەوەنە خەڵکە 10,000 کەسی لێ بوایە بۆیە زۆر جار مرۆڤ دێتە ئەو قەناعەتەی بڵێ داوا لە بەرپرسانی ئەم وڵاتە دەکەم هەتا زووە پردەکە دروست کەن و ئەو خەڵکانەش کە بۆ سەر پردەکە دائەنێن زۆر زوو زیادیان کەن کە خۆ هەموو کەس دەزانێ دروستکردنی پردەکە مەبەستەکە چییە. باشە تاوانی ئەو شۆفێرانە چی بووە لەسەر چی دەستگیر کراون؟ تاوانی ئەو شۆفێرانە ئەوە بووە خەڵکێکی بە ئاگا بوون هاتوونە سەر جادە و داوای مافی خۆیان کردووە دیارە لەو کاتەدا کەسانێکیش هەبووە بە پلە عەسکەریەکانی خۆیان نازیون خۆیان ناوەتە پێشەوە لەگەڵا تووش دەمەقاڵی بوون ئێستا ئەو دەمەقاڵی لەگەڵ ئەو کەسە کە بە جلوبەرگی سەربازیەوە بوو کەسیش نەیزانیوە کە ئەو کەسە سەربازە. ئەمە کراوەتە بیانوو بۆ دەستگیرکردنیان کە ئەمە بیانوویەکی زۆر زۆر ناڕەوایە بەڕاستی هیچ شەرعیەتێکی نییە ئەم بیانووە. ئومێدم وایە خەڵک بە بێتە دەنگ و ئومێدم وایە خەڵک ئەم کێشەیە بە کێشەی خۆی بزانێ، بەداخەوە ئێمە بینیومانە لە ڕابردوودا خەڵک لەسەر ئەوەی جوێنی داوە بە کەسێکی دیکە دنیایەک خەڵک لەسەر هاتووە دەنگ، خەڵک لەسەر ئەوەی لەشفرۆشی کوژراوە دنیایەک لەسەر هاتووە جەنگ، خەڵک لەسەر ئەوەی کە نێرینەی بێ ڕەوشت بووە دەستگیر کراوە دنیا خەڵک هاتووە دەنگ بە بیانووی مافی مرۆڤەوە، بەڵام ئێستا کەسانێک لە ناو سجنی ئاسایشی سلێمانیدان لەسەر مافی گشتی لەسەر حەقی گشتی کە حەقی هەموومان لە جیاتی هەموومان لەوێدان بەڕاستی بەداخەوە کەمترین خەڵک بەدەنگ هاتووە. هۆکاری کۆبوونەوەکە لە ڕاستی ئەمڕۆ بۆ ئەوە هاتین کە بەم دەسەڵاتە بێباکە بڵین کە ئەوەی ئەو کەسانی کە گردوتانن ئەوانە لە پێناوی داواکاری گشتیە هاتوونەتە سەرجادە بەڕانڕوا گیراون بەبێ کتاوی بڵین دادگا هاتوون لێرەوان داوای مافی خۆیان کردو داوا مافی خەڵکیان کرد داوایان کردو بنزین بکرێ بە 500 دینار بۆ شۆفێرەکان نەک بۆ ئامیش بەس لە کاتێکە کە بنزین دابەزێ بۆ 500 دینار بۆ شۆفێرەکان هەموو خەڵک قازانجەکە ئەوەی کەیشی بە تەکسی بە قازانجەکە یعنی ئەوان نەهاتون کارێکی ناڕەوایان کرد بێ بە پێی یاسا ئەو کارەی ئەوان بەڕاستی ڕێپێدراوە مافیشیان پارێزراوە بەس بەداخەوە کەسێک خۆی بە هێزی ئەمنی و سەربازی ئەناسێنێ و یەت ینی هەر بە بێ هیچ شتێک بەڵێ بەڕاستی بەبێ هیچ پاساوێک یەت دەسەکا بە جنێودان و پەلاماردانیان و دوایی شەڕێک دروستە بێ ئێستا ئەوان بەناو شۆفێرانە گیراون بەڵێ بەڵێ تاوانیان چی بۆ لەسەر چی تاوانەکان هەر ئەوەیە کە هاتوون داوای مافی خەڵکیان کردووە داوای مافی خۆیان کردووە لەگەڵ داوای مافی خەڵکە غەیری ئەوە هیچ تاوانێکی تریان نییە ئێمە هاتووین بەڕاستی ئەمڕۆ ئەم کۆنگرە ڕۆژنامەنووسیمان کرد بۆی بۆ دەسەڵاتە بڵین کە ئەوانە بەڕاستیەوە بە ناڕەوا گرتوتانن پێویستە بە زووترین کات بەریان بن بەڕاستی چارەسەرکردنی کێشە ئاوا نابێت تۆ لە جیاتەوەی بێی داواکانی ئەوان جێبەجێگەی کەچی ئەچی ئەیانگری یان خەیتە سجنەوە کە ئەمە لە ڕاستیە لە ئەم بەڕاستی ئەم ئیشە ئاوها بڕە ئەگەر ئەوان مامەڵە ئاوا لەگەڵ هاوڵاتیان و هاونیشتیمان و خەڵکی خۆیانە بکەن لە ڕاستیە زەرمەندی یەکەم خۆیانن ئەنجا خەڵکەکەی و ئەنجا بەڕاستی وڵات و نیشتیمان و خاکەکەمان دۆخی شۆفێرانی تەکسی بەگشتی چۆنە لێ وەڵی بارودۆخی شۆفێرانی تەکسی وەکو عامی خەڵک وایە ینی ئەوەی کە ساری پێ بێزانێ کە بنزین بەڕاستی وەکو جاری وایە وەکو دوو بشک پێتەوەدا ینی نرخەکەی زۆر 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 گرانە لە ڕاستیە ژیانی ئەوانش ڕاستەخۆ فعلا بژێژی ژیانی ئەوانەوەی کە هیچ ئیشێکی ترینە هەر تەکسی پێ ڕاستەخۆ بۆیە ینی کابرا هەتا ئێوارە ئەسوڕێتەوە جاری وایە نەک هەر قازانج ناکا بکرە ینی زەرەری شەکە ینی پاری بەشێک لە پاری بەنزینەکەی کێتە سەرشان بۆیە داوایان کردو کە نرخی بەنزین دابەزێ بۆ ئەوانیش بەکو ئینسان بژین و خەڵکەکەش بەڕاستی کەش خەمێک قازانجی بۆ بگەڕێتەوە. هۆکاری کۆبوونەوەی سەرەکی ئێوە لە ئەمڕۆ لە چی بوو لە بەردەم ئەنجومەنی پارێزگا؟ ئەمڕۆ کۆنگرێکی ڕۆژنامەنووسی بووە سەبارەت بە گیراوانی شۆفێرانی تەکسی کە لە ڕۆژی سێشەمەی ڕابردووە گیراون و تا ئێستا لە زیندانن. تاوانیان چی بوو ئەو شۆفێرانە؟ تاوانیان ئەوەیە کە داوای ئەوەیان کردووە بەنزین بکرێ بە 500 دینار و بەرژەوەندی داواکەیان داوایەکی گشتییە بۆ بەرژەوەندی گشتیە نەک بۆ شتی شخصی خۆیان هاتبێتنە سەر جادە و تاوانەکە هیچ ئەوە تاوان نییە بەڵکو ئەوە حەقی شەرعی خۆیان لە داوایان کردووە بەڵام لەلایەن وا گومان ئەکرێکە کەسێک لەلایەنێکەوە نێردرابێ بۆ ئەوەی کە شەڕیان پێ بگێڕێت چونکە ئەو کەسەی کە بەجلی سەربازیەوە لەوێ بووە هیچ ئەرکێکی نەبووە لەوێ بێت و هیچ بڵین ئیشوکاریشی نەبووە با بڵین وەکو فەرمانێکی ڕسمی لەوێ نەبووە دواتر جنێوی پیاون و لە ڤیدۆکانە دەرەکەوێت کە قسەی پێوتون و دواتر چوەش کاتی لێکردون و یاونی بەدەستەوە لە کاتێک شاکە لە ڤیدۆکانە دەرەکەوێت تەنها یەک کەس پەلاماریات و شەڕی لەگەڵەکە بەڵام ئەو چەند کەسێکی تری یاوە بەگرت کە ڕەتیان بەوە نەبووە لەبەر ماڵی خۆیان گیراون. لەناو کۆنگرەکە باسی ئەوەتان کرد یەکێک لە گیراوەکان خاوەن پێداویستی تایبەتە. بەڵێ یەکێ لە گیراوەکان خاوەن پێداویستی تایبەتە و و تا ئێستاش ئەوە ماوەی پێ شەش ڕۆژە هیچ هەواڵێکیان نییە و نایان هێڵاوە هیچ کەسێک بیان بینێ. کەسوکاریشیان نەیان. نە کەسوکار و نە هیچ کەسێکی تر نەبینراوە تەنها یەکێک لە گیراوان ئەویش دوای واستەیەکی زۆر و هەوڵدانێکی زۆر نەک واستە هەوڵدانێکی زۆر کە هەوڵ دراوە ببینرێ بەڵام چوون تەنها یەک کەسیان پیشان داون. خاڵی گرنگ ئەوەیە ئەمانە پێشەوەی خۆپیشاندان بکەن چەندین جار سەردانی لایەنە پەیوەندیدارەکانیان کردووە بۆی نرخی بەنزین بۆ هەمووان هەرزان بکرێ بە قسەیان نەکراوە چەند مانگێک بە دوایان بابەتەوە بن دوایەوە ئیتر بە ناچاری پەنایان بۆ بردووە چالاکی مەدەنی ئەنجام دەن چالاکی مەدەنیش لە هەموو دنیا مافێکی ئینسانە بەشێکە لە کەرامەتی ئینسان دەنگ هەڵبڕین بۆ داواکاریەکانی خۆت سەر جادەیان گرتووە سەر جادەگرتنیش دیسان شتێکی باوە لە ئەمریکا لە ئەوروپا لە هەموو دنیا هەر چەند مانگێ پێش ئێستا لە هۆڵندا بینیمان سەدان تراکتۆر و جوتیار سەر جادەکانیان گرت تا ئەو کاتی داواکاریەکانیان جێبەجێ نەکرا بەجێیان نەهێشت سەر جادەکانیان لە هەموو خەڵک دەبێت تۆ دۆخێک دروستکەی خەڵک هاوخەم و درک هەست بە مەعانات و ناڕەحەتەکانی تۆ بکە و پێشمەرگەیەک هاتووە بە جلی سەربازیەوە لەو لەحزە ئەیەوێ تایبەتمەندی ئەو ڕابگیرێ ئەبێ بزانێ ئەو پێشمەرگە بەڕێزە گەر زەڕەیەک هەست بە بەرپرسیارەتی بکە خەمی ئایندەی مناڵەکانی بێ هەست بە دادپەروەری بکە ئەبێ شان بەشانی شۆفێرەکان بۆستێ ڕێگە نەدا و دەسەڵاتە فاسد و فاشیە کەیسەکەی ئەو بۆ سزادانی کۆمەڵێک شۆفێر بەکار بێنێ ئەمە ڕێک دووبارەکردنەوەی کەیسی گیراوانی بادینانە لە بادینانی چالاکوانەکان خۆپیشاندانیان بۆ مافی گشتیە کرد دەسەڵات هات کەیسی بۆ دروستکردن بەو دەردەی بردن کە هەمومان ئەزانین و کە دواتر سزا دران و ناکرێن بابەتە خەڵگەی بێدەنگ بێ بەڕاستی نەوعێکە لە عیبەیەکی گەورەیە ترسنۆکیە خەڵک لە دوورەوە تەماشا بکات و برا و کەسوکار و هاوسێ و هاوگەڕەکەکان و هاوشۆفێرەکانی گیرابێ و تۆ خەریکی کار و کەسابەتی خۆی بی خۆ بی ئەوانیشیان توانی وەکو هەر کەسێکی تر دابنیشن پاشان تا ئەو کاتەی زوڵم هەبێ تا ئەو کاتەی ستەم هەبێ مادام سیستمەکە سیستمێکی زاڵم و ستەمکارە هەموو شتێک بە نایاسایی ئەکا هەموو جۆرە خۆپیشاندان و ناڕەزایی دەربڕین و ڕێگرتنێک کارێکی شەرعیە بۆیە هیچ هۆکارێک نییە بۆ گرتنی ئەم بەڕێزانە بیریشمان نەچێت خاڵێک هەیە زۆر زۆر گرنگە هەر ئەمڕۆ پێم وایە نەک پێم وایە دەقیقیشە ئەمڕۆ لەبەر لەبەر ئەوەی بنزین و گاز گرانە سایق پاسەکان نرخی هاتوچۆی ناو بازاڕیان لە ناو شاریان لە 500ەوە کردووە بە 750 خەڵکینە تێبگەن ئەو کۆمەڵە شۆفێرە بۆ ئەوە خۆپیشاندانیانە کرد بۆ ئەوەی نرخی هاتوچۆ لەسەر ئێوە گران نەکرێ ئەوەتانێ کاتێکە ئێوە بێدەنگە بن دەبڕۆن ئەوە نرخی هاتوچۆتان لەسەر گرانەکەی نرخی نانتان لەسەر گرانەکرێ بە کوردی و بە کوردی ئەم سیستم و زوڵمەی کە هەیە دەرئەنجامی بێدەنگی خەڵکە. سڵاوتان لێبێ کۆبوونەوەی ئەو ئەمڕۆ ئێوە دەربارەی شۆفێرەکان چی بوو و هەڵوێستان چیە بێ لەسەر؟ ژمارەیەک چالاکوان و ڕێکخراوی کۆمەڵگای مەدەنی و لە سلێمانی کۆنگرەی ڕۆژنامەنووسیمان ساز کرد بۆ سێ خاڵی ڕئیسی یەکەم هۆشداریدان بوو بە لایەنە پەیوەندیدەکانی حکوومەتی خۆجێیی کە پێویستە نرخی بەنزین دابەزێنن لەبەرئەوەی ژیان و گوزەرانی دەیان هەزار خێزانی لەسەرە و لە هەمان کاتیشا ئەگەر نرخی بەنزین گران بێ نرخی تەکسیش گران بێ تاسیری لەسەر کۆمەڵگا بێ دومیان هۆشداریە بۆ دام و دەستگا حکومیە ئەمنیەکان کە پێویستە چالاکی مەدەنی ڕێگەی لێ نەگیرێ و ئەو شۆفێرانە دەست بەجێ ئازاد کرێن لە بەرەوەی ئەوانە داوایەکی ڕەوایان کردو بۆ لە حکوومەتی خۆجێیی و شەش دانە مانگە چوون بۆ لای قایمقام چوون بۆ لیژنەی وزە سوتەمەنی لە ئەنجومەنی محافظە چوون بۆ ئەنجومەنی محافظ چوون لای محافظ بەڵام بەداخەوە حکوومەتی خۆجێیی کەمتەرخەم بووە لە جێبەجێکردنی داخوازەکان گیراون تاوانەکانیان هیچ تاوانێکیان نییە بەبێ تاوان گیراون گوایە بیانویەوەیە کەسێکی سەربازی چووەتە ئەو شوێنە شەڕی کردو لاڵن کەسەکە ڤیدۆیە کە جنێویان پێیان پێیان ئەڵێ بێ ئەخلاقانە پێڵەوە موچەخۆرن درۆیان لەگەڵاکە قسەی ناڕاستەکە قسەی پێوتون بەڵێ لەبەرەوە ئەم کەسە نەدەبوو ئەم کارە بکا و لە هەمان کاتیشا نەدەبوو هیچ کەسێک ئیتر لەویا شۆفێر بوو بێ یا خەڵکی مەدەنی بوو بێ شەڕێ دروست بکا ئەمە ئێمە لەگەڵ شەڕ و توندوتیژی نین ئێمە دژیین بەڵام لە حاڵەتێکی وای پێویستە ئەمە پۆلیس بچێ ئەو کەسە بگرێ نەک کۆمەڵی خەڵک بگرێ لەبەر ماڵی خۆیانە لەسەر چالاکی مەدەنی ئێمە شعورێکمان لا دروست بۆ ماوەیەکە هەوڵێک هەیە بۆ بەرتەسکردنەوەی ئازادی ئەمە کارێکی باش نیە لەبەرئەوەی ئەم وڵاتە وڵاتی هەمووانە بە خوێن و ڕەنج و ئارەق و ماندووبوونی ملیۆنەها ئینسان ئاوارە بوو ملیۆنەها ئینسان ڕاپەڕینی کرد ملیۆنەها ئینسان دەنگەدا لە ئینتخابات خەڵک دەنگ نادا لە ئینتخابات بە ئەحزابی سیاسی بۆی ئازادیەکانی لێ بەرتەسکاتەوە لێ بۆ ئەوەی بەنزینی لێگران کا بۆ ئەوەی سوتەمەنی لێگران کا لە وڵاتی بەنزین و سوتەمەنیە ئەخرەمە لە کوێی دنیاە هەیە لەبەرم چالاکی مەدەنی ئێمە بۆ مەبەستەیە شۆفێرانی تەکسی بوێری سلێمانی ئازاد کرێن پشتیوانی لە شۆفێرانی تەکسی هەولێر و دهۆک ئەکەین کە دوو ڕۆژە لە مەیدانەکەیان سێ قبوڵ ناکەین ئازادیە سیاسیەکان بەرتەسک کرێتەوانێ لەبەرو خوێن و خەباتی هەموو کەسێکە هی لایەنێکی سیاسی نییە بەتەنیا. هۆکاری کۆبوونەوەی ئێمە پشتیوانی کردن بوو لەو شۆفێری تەکسیە بەڕێزانەی کە لە بەرامبەر گرانبوونی نرخی بەنزینە هاتن شەقامی تاسڵوجە سلێمانیان داخست ئەوانە کۆمەڵە مرۆڤی بە هەڵوێست و بە ویژدان و بە شعورن لەبری 20 هەزار خاوەن تەکسی هاتن شەقامەکەیان گرت، بەڵام دەسەڵات بە شێوەیەکی زۆر ناشرین بەبێ ئەمری دادوەر دەستگیری کردوون و ماوەی پێنج ڕۆژە لە زیندانان. لەسەر چ تاوانێک دەستگیر کراون؟ تاوانی ئەوان تەنها ئەوەیە کە داوای مافی سەرەتایی خۆیان کردووە، ئەیانەوێ وەکو ئینسانێک بە کەرامەتەوە لەناو ئەم هەرێمەیا بژین، بەڵام دەسەڵات بێباکە بە داوای ڕەوای خەڵک و ئەوان مەبەستیانە خەڵک بە بێکەرامەتی بژی، ئەوان بە سەرکزی و سەرشۆڕی بژی، بەڵام زۆر بەداخەوە هیوادارم ئەم پەیامە بگا بە کۆمەڵگا. دەبێ ئیتر کۆمەڵگا یەک و یەکگرتوو بێت. ناکرێ پێنج کەس لە پێناو مافی هەمووان ئێستا لە زیندانەکانن، بەڵام خەڵک نییە خاوەندارێتی لێ بکا. ئیتر بەسە خۆپەرستی، ئیتر بەسە ترس. هۆکاری مانەوەی ئەم دەسەڵاتە پێم وایە پەرتەوازەیی کۆمەڵگا و یەکنەبوونی دەنگە ناڕازییەکانی کۆمەڵگایە. ئیتر کاتی ئەوە هاتووە کۆمەڵگایەک بخەین بۆی بتوانین ڕووبەڕووی دەسەڵات بینەوانێ. ئەم دەسەڵاتە من پێم وایە ئەوەندەی نەماوە هەر دەڕووخێ بە دڵنیاییەوە. وەڵا هۆکاری کۆبوونەوەی ئێمە ئەوە بووە کە کۆمەڵێ شۆفێری تەکسی دەستگیر کراون بە ناحەق بە حەقیقەت هەموو تاوانەکانی ئەوە بووە کە داوای مافێکی ئاسایی یاسایی خۆیان کردووە وەکو هەموو میلەت یعنی داوای مافی میلەتیان کردووە تەنیا بەس هی خۆشیان نا شتی عام و یعنی دەبینم هەر بە جلی ئیشەکانەوە هاتووی. بە دڵنیایەوە ئێمە ئەوەی کە ئەگوزەرێ لەم وڵاتە خۆ بەس تەنیا سایەقی شۆفێر نییە بەس تەنیا کاسبکار نییە بەس تەنیا فەرمانبەر و مووچەخۆر نییە کۆی کۆمەڵگەی کوردی زیانی بەرکەوتووە لەم دۆخەی کە ئێستا هەیە یعنی تۆ تەماشاکە خەڵک لێرەوە ئەچێ بۆ کەرکوک کەرکوکی دراوسێ تەبعەن لە لای بوغدای موفلیس لەوێ بەنزین تێکا یا ئەچێ لە خانەقین بە هەمان شێوە کە سەر سوڵتەی حکومەتی عێراقیایە ئەچن لێوە بەنزین تێکەن تەبعەن ساوە دراوسێ ئێمەن بە حسابی ئەمان بوو ئێستا ئەمە دراوسی ئەوانە دراوسی ئێمن ئەچن لە دراوسیەوە بەنزینەکە هێنن ئێخەن لێرە بە 450 لەم دیو سنوورەکەەوە بۆ بە 1100 جیاوازە گەورەیە بۆ لاتین بۆ وەڵای ئاشکرایە یعنی ئێمە دەسەڵاتێکمان ئێمە سیستەمان نیە بە حقیقت کۆی کۆی سیستەمی ئەم وڵاتە ساقەتە یعنی سیستەمێکەیە ئەم سیستەمە لە بنەڕەتەوە کە دروست کراوە لەسەر ئەوە ئیشی کردو تا ئێستا کە بەم شێوە ئاراستە ئیشەکە یعنی سیستەمی بەڕاستی ئێمە دەسەڵات حکومەتمان نیە دەسەڵات هەیە دەسەڵات جیاوازە لە حکومەت حکومەت یعنی سیستەم دەسەڵات یعنی هەر کەسە و بۆ خۆی هەر کەسە و لە شوێنی خۆی بۆ خۆی بۆ نمونە خەڵک لە دەسەڵاتی سلێمانی فەرقی لەگەڵ دەسەڵاتی هەولێر فەرقی لەگەڵ دەسەڵاتی دهۆکە فەرقێک لەگەڵ هی هەڵەبجەیە وای لێ هاتۆ ئێستا ئەنجام یەک کێشەی تریشمان خەڵک بەڕاستی بێ ئومێد بووە بێ ئومێد کراوە بێ متمانە کراوە لەلایەن هەندێک حیزبی سیاسی و بە حەقیقەت. جەنابت باسی ئەوەت کرد من شۆفێری تەکسی نیم بەڵام هەر پیشەوەرێکم با بڵێین هاتن بۆ ئێرە پشتیوانی کردنە لەوەی کە هەموو خەڵک قازانج لەوە بکا کە گەر نرخی بەنزین یان سوتەمەنی هەرزان بکرێت. بە دڵنیایەوە کاتێک کە نرخی سوتەمەنی هەرزانە بێ کاتێ نرخی سوتەمەنی هەرزانە بێ تەواوی پێداویستی ڕۆژانە هەرزانە بێ بە تەواوی پێداویستی ئیسا بۆ نمونە هەموو شتێک کە یەت لەسەر وزەیەت وزەش سوتەمەنیە تۆ کە سوتەمەنیەکە گران بوو کرێی کرێی پارەکە گرانە بێ کرێی بارەکە گران کرێی خواردنەکە گران بێ هەمووی گرانە بێ ینی هەمووی وابەستە یەکە کەواتە ئێمە ئەوان لە سەرەتاوە هێنی لە سەرواگەن چۆن گرانی ڕوو بکەن ئەم وڵاتە بەم شێوە دەستیان پێکردووە یعنی تۆ ناکرێ خۆ بەراورد تو کاتێک کە قسە ئەم بەرپرسانیان قسە ئەکەن تەعەن بەرپرسی دەسەڵاتەکان ئەڵێم نەک حکومەت باسی قسە ئەکەن ئەڵێ ئێمە حکومەتی عێراقی چاو لە ئێمە ئەکا بەڵام بە پێچەوانەوە نازانم لە چی چاو لەمان بکەن لەم لەم کەس کەسی بەربەری کە ئێستا لێرە هەیە بێدەنگی بێدەنگی خەڵک تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی بەردەوام بێ ئەم گرانبوونانە لەسەر خەڵک؟ ئەزانی چۆنە بێدەنگیەکە هۆکاری هەیە یعنی بێ ئومێد بوونەکەی خەڵک هۆکاری هەیە بە حەقیقەت دەڵێم ئەمە حەقیقەتێک و ڕاستیەکە لەگەڵ زۆر کەسا قسەمان کردو لەسەر ئەم بابەتانەی بۆ بێدەنگی بۆ بێ ئومێدی بۆ بێ متمانەی تەبعەن کۆمەڵێ حیزبی سیاسی دروست بوو بە ناوی ئەوەی کە ئەم دۆخەی کوردستانە گۆڕێ بە عام بەڵام دوای کاتێک کە چووە دەسەڵات هەوڵی ئەوەی بچێت دەسەڵات کە چۆتە دەسەڵات ئێستا ڕووی ڕەشی پارتی و چەتیان سپی کردوێتەوە بە حقیقت لە پارێزگای سلێمانیە ئەوەندەی لێرە شەهید دراوە ئەوەندەی لێرە زیندانی کراوە ئەوەندەی لێرە مووچەی خەڵک دزراوە ئەوەندەی لێرە دزی و قاچاخچێتی و ئەو شتانە کراوە پێشتر نەبووە بە حەقیقەت خەڵک متمانەی نەماوە. بەڕێزان ئەوەی کە بینیتان ڕاو سەرنجی ئەو چالاکوان و شۆفێرە تەکسیانە بوو کە هاتبوونە بەردەم ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەوان داوای دەست بەجێ ئازادکردنی هاوڕێکانیان ئەکرد کە لە هەفتەی پێشوو کۆمەڵێک شۆفێری تەکسی سەرڕای ئەوەی کە داوای هەرزانکردنی نرخی بەنزینیان کردبوو مانیان گرتبوو ئەوان دەستگیر کرابوون و داوایان کرد لەبەرەوەی بارودۆخی شۆفێرانی تەکسی لە بارودۆخێکی زۆر خراپایە نرخی بەنزینیان بە جۆرێک لێ بکەن کە لەگەڵ بژێوی ژیانی ئەوانە بگونجێ بۆیە هیوادارین لایەنی پەیوەندیدار بە زووترین کات وەڵامیان بداتەوە و ئەو داواکاریانە کە مافی سەرەتایی خۆیانە بۆیان دابین بکات بەرنامەی ئەمجارەی مایکی پەیام کۆتایی هات تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.